هەمیشە بێ بەهارم، دوور لە گوڵ و گوڵزارم، حەز دەکەم سەر نێمەوە، هێندە لە خۆم بێزارم، ئێستا دڵسۆزێک نییە کێ بگا لە ئازارم، پاش مردنم با کەس نێ بۆ سەر گۆڕ و مەزارم، خوایە ژینێکت پێدام مردنێکت قەرزارم، ڕووم نییە بڵێم تۆبە ئەوەندە شەرمەزارم، ڕەشەی مام وعیدی بۆی دەڵێم بەندی زارم، ئەمنیش وەک مامە ڕەشەی لەو ژیانەی بێزەوارم. بەرەوەی لە هەنای هیرانی ماشەڵا لێ بێ جوانی، های لە هەنای هیرانی ماشەڵای لێ بێ جوانی، حۆری گەر لە دنیای بێ تۆ مەحلومە لەوانی، حۆری گەر لە دنیای بێ تۆ مەعلومە لەوانی، هەزار خۆزگەم بەو کەسەی دەبتە شەریکی ژیانی، هەزار خۆزگەم بەو کەسەی دەبتە شەریکی ژیانی، دەڕوا خۆی دەلەنجێنێ وەک شەکی شاروێرانی، بەینەڵای لێ بێ جوانە دەڵای باخسەی بە گوڵانی، دەڵای باخسەی بە گوڵان. ئای دیسان هەنا لە تیکتۆک وا دایناوە ڤیدۆیلۆک، دیسان هەنا لە تیکتۆک وا دایناوە ڤیدۆیلۆک، بە جوانی و جەماڵیەکەی هەموو دنیای کردووە شۆک، دەڵێ بڕۆ واز بێنە دەڵێم دەبڕۆ ترسنۆک، شەقەی دێنم لە کوڵمەی هەر وەک دەمانچەی کڵۆک. ئای ساقی لە درەنجی شەودا دەوەرە بۆم بڕکە کاسە و هەر کەسە و بە دەردی خۆی بێتاقەت و کەساسە، بۆم تێکال دەبا مەزلوم لێم مەپرسە چ باسە، ئیمشەو دڵ لە سینەدا بێ ئارام و وازواسە، ژیان پڕ دەرد و خەمە دڵخۆش بژین ئەساسە، با تاوێ بە دڵخۆشی تێر تێر بیدەین هەناسە، هەرچی ئەڕۆ ئیمزێشتی هەتا ماوی مەیناسە، ڕەشەی مام وعیدی دەیڵێم ئەو بەندە خاسە، کارزان لیوا عەمید دەیخوڵقێنم عەماسە، دووبارە بۆ کارزانی مەردی مەردەن بناسە، ئەو قاتەی لێ زوانە هەر دەڕێ شۆڕە لاسە، چاوی ئەو کەسەی شێر بێ بە بێستونی کەسە واسە. دانیشتووی بەرامبەرم کوڕی چێ بکەم بەسەرم، دانیشتووی بەرامبەرم کوڕی چێ بکەم بەسەرم، لە عاردەم خڕکاتەوە لە مێردە گوڵەی جوانترم، لەو ئادەم خڕکاتەوە لە مێردەکەی جوانترم، ڕۆژە 200,000 جار لەبەر نیو نازی دەمرم، کەلهوڕم پێم کرد داوێزانە دڵم، نەمەن گوڕ نەکەلهوڕم، وەک هەڵۆی بەرزەم فڕم، وەک ماری کپ و سڕم، بەینەڵای لێ بێجوانە کراسی لەبەر دەبڕم، وەک سەقوی قەڵەم بڕم، پایەدار دێ ئیشەڵڵا بۆ قاسم هەمەوەندی، بۆی دەڵێم نەرم نەرم بۆ ڕەشۆی مام واحیدی، چیدی لێی ناکەم شەرم، لەبەروەی خوارزای خۆمە بۆی دەڵێم نەرم نەرم، دەڵێ وەعد کۆفلیە و لەبەر ئەو ڕیشەت دەمرم، لەبەر ئەو ڕیشەت دەمرم. ئای هیچ کەس نییە هێندەی من بە جوانی تۆ مەجبور بێ، ئەوەی لە تۆ جوانتر بێ مەگەر هەر مانگ و نوور بێ، خەریکا دڵی شەیدام لە تاک تۆ شێت و شوور بێ، کەسم نەدیوە وەک تۆ هێندە باتەکە بور بێ، خۆشی و شەعری نەئەبینم هەتاکو تۆم لێ دوور بێ، بۆ عەز دەکەی بمکوژی دەستت بە خوێنم سوور بێ، شادی کاک بێستونی ئامانەتی غەفور بێ، سڵاو لە هەنە هیرانی لە ئافاتێ بە دوور بێ، بۆ هەنە هیرانیە لە ئافاتێ بە دوور بێ. بەرەوەی لە هەنەی هیرانێ، ماشەڵای لێ بێ جوانێ، ئای لە هەنەی هیرانێ، باریکەی نەشمیلانێ، هێن بە پۆز و عەیارە کە دێ بۆ خەیابانێ، کەوشەکانت پیس نابێ، پێت لەسەر چاوم دانێ، ئاگاداری هەنەی بێ خودای ئەرز و ئاسمانێ، ئاگاداری هەنەی بێ خودای ئەرز و ئاسمانێ. هەی دیسان هەنا لە تیکتۆک وا دایناوە ڤیدۆی لۆک، دیسان هەنا لە تیکتۆک وا دایناوە ڤیدۆی لۆک، بە جوانی و جەماڵیەکەی خاڵ بێستونی کردووە شۆک، دەڵێ وەرە هیرانێ، دەڵێ نایە ترسنۆک، مادام ئەویش نانێری، مادام ئەویش ناوێری، ئەتۆش لێی بەردە بەرۆک، ئەتۆش لێی بەردە بەرۆک. ئایم شەو بۆ سەرێ ناڵێ بێیتە ژووری تەنهایم، پەرێشانی دووری تۆم وەرە بۆ دڵنەوایم، بمبینە خەم و خەفەت بۆ تاوڕم تارمایم، داز دەکەی دڵخۆشم وام لە سەیران و شایم، هەمووم لەسەر تۆدانا جوانی و گەنجی دنیایم، چیم هەبوو ماڵ و سامان پارە و ماڵ و دارایم، کارزان مەلامیت پشتی ئیوانیم نەدایم، لە خۆشی مامە ڕەشەی وعدەکەومە سەرتایم، لە خۆشی ڕەشەیە دەیڵێم مەکوس سەیدرایم، کارزانی عومەراغای دەنگ هەڵدەبڕم بەقایم، خەتای من نەگری کارزان ئەوشۆ ناچینە تایم. گۆرانی مەستی مەستم لەسە داواکاری خاڵە ڕەشەی خۆشەویست و میوانە بەڕێزەکان پێشەشی دەکەم بەوی بە هەموو بینەر و بیسەران. خاڵە شەوکەتی بنی سڵاوە. وەری گێڕا. ئای وەدەڵی مسکینە و گڵازە چاوە کاڵەکای، هەدەڵی پێچی ناو گڵازە چاوە کاڵەکای، بۆ منە وەک مەزای هەنارە لێوە ئاڵەکای، ئەو شۆکانێ بەسەر خۆشی دەچمە ماڵەکای، تێرتر دەمژم دەمۆلێ و پرتەقاڵەکەی، ماستی مەستم بیگرە دەستم ئاشۆ پەستم، سەرخۆشم ئۆی بێوەچم ئۆی، سەرخۆشم ئۆی بێوەشم ئۆی. بەفرێک باری وە باوانم دێگەڵی پۆشی، هەی ئاگەد لە خۆ بێ کارۆ گیان لەبەر نەخۆشی، ئەو شۆکانێ دەستمە جوانێ بە فور سەرخۆشی، ئەو شۆکانێ دەستمە جوانێ بە فور سەرخۆشی، ماستی مەستم بیگرە دەستم ئەو شۆ پەستم، سەرخۆشم بێوەشم سەرخۆشم. مایا و عەرەقا و بیرەیا ئەو هەنایە ئەو ویسکیە دەرمانی غەمە. عەرەقا و بیرە و ویسکیە و هەنایە دەرمانی غەمە. ئەگەر ڕۆژێکی نەیخۆمەوە هەر ژانە سەرمایە. ئەو شۆکانێ بە سەرخۆشی تێر تێر دەبژم ئەو لێو دەما. ماستی مەستم بیگرە دەستم سەرخۆشم ئۆی بێوەشم ئۆی نەخۆشم ئۆی. ئای باری کۆمەستە چاوە قەت دەنگی لە دڵم داوە چ بکەم چم لێ قەوماوە یەکەم چی کوتنیم نەماوە بەدەنت توڕەی لۆکەی ئەلا سەڵی پێچاوە ئای بڕڕی قۆندەق لێ دراوە پەنیری ڕەندە کراوە دەستکالێکە لە بارە وەستا ڕەندەی لێ داوە های های بە قوربانی کەم قادر و کۆکە و سەیداوە نازانم بۆچی یارم دوورە پەرێز وەستاوە سەعادت بەخەمبارە ئەی خوایە چەند ڕووی داوە ئەدڵەی مێژە ڕەشەیە لە دێگەڵم هێناوە بۆ ڕەشۆی ماماعیلی کوڕە بە برای گەورەم داناوە بە برای گەورەم داناوە. ئای لەبەر سەرگۆنات دەمرم هەر دەڵێی جەواهێرە لەبەر ئەو برۆیەت دەمرم قەوسە دەڵێی شمشێرە لەبەر ئەو چاوەت دەمرم بۆ تەمانگ و ئەستێرە لەبەر ئەو بەژنەت دەمرم ڕێگە دەڵێی بلوێرە جوانی وەک تۆت نەدیتیە گەڕاوم لەو هەولێرە لە سای چاوی تۆیە ئەگەر من ماوم لێرە هەر چاوەڕێ ژوانێشیم وەڵامم بۆ بنێرە بۆ نازانی لە مێژە لێوم بە لێوت فێرە تاوێ وەرامێزم بەخوا پێغەمبەر خێرە هەموو شەو دەدوێنم بە چات و بە کامێرە وەکو من بۆ سوتاو ئەتۆش من هەڵببژێرە ساڵ یادی ڕەشەیە ئەشواتی مەیێرە کارزانی مەلا عەمید سیرێ ئادە و سمێرە دووبارە بۆ کارزانی بەندی منەوە فێرە پایەدار بێ یاسین زۆر بەخێر بێ بۆ ئێرە بۆ یاسین خۆش ناوێ تەسویرکەن بە کامێرە سامی هەنارەی پێ و قەدەمی بەخێرە پێ و قەدەمی بەخێرە. ئای دەردە لەریانم زارە لێڕی لەژدە حەیارە لەی دەچارم ناچارە گوڵوانەکەی سیمدارە دەست بە سەر گڵە زەردان کانی ڕەشم لە دیارە بەماوە یار بگرێ یار بگرێ یار بگرێ شێخی ماڵە بێیار ئای لەگەر نەدەم بە مێر و بۆ جەت کەتەم بەگوارە یەک کەلیمەم نەزانی بەڵێ بەندە شایارە بۆ ڕەشۆی ماماعێدی زۆر مەرد و بەدەمارە شەریفی دە خدمەتە بەندە خدمەت گوزارە بەندە خدمەت گوزارە. ئای هەزارە ماشەڵا جوانی لە جوانیا بەڕەوازی لەوەر سەر سینگت دەمرم بۆ تەلۆکەی هەلازی بۆ ئامات و مەلول و ڕەنگ زەرد و بێمەزازی حەز دەکەم هەموو کاتێ لە سەرت نێم وەک تازی دەزانم بۆ من نەبی دەمرم بە نائیلازی لە پێناوی عشقی تۆ تا مردن دەدەم بازی بۆ خوازێنیت دەنێرم شێخ و خەلیفە وازی ناوێرم پێ دڵێم ماسێ پێم دەڵێی هاروازی دەڵێ ماست نادەمێ تۆ دەلوش و قەلازی پایەدار بێ بێستون بۆ بێستون گرت هەیە دەیڵم بە نائیلازی کارزان عومەر ئاغا لێ تێک نەچێ مەزازی شاری ڕۆمە یاخیە دەیڵم بە نائیلازی بۆ ڕۆمە یاخیە خۆشەویستی ئامبازی دووبارە بۆ شەوکەتی بۆ سەری بەندەی تەعزی بۆ سەری بەندەی تەعزی. شەش سێگا. قەولێکی ڕاستم داتێ عاشە لە ژن و منداڵم عاشە لە ژن و منداڵم. ئایلێتە بەردەرگای ئەو شەی زوانە بەو کراسە مۆرەی کەینێ بۆم بەدیدەینی ڕازی ئەو دڵە خەمخۆرەی لە پیرێژنانم زانیم باسیان دەکرد بە زۆرەی بە زۆری بە شووی دەدا داشی بە چاوی کۆرەی دەیدەن بە کوڕی خاڵی من دەمرم لەو ناسۆرەی ئەی فەلۆ بە ژنێ باریک وا دەیدەن بەو گەلۆرەی ئەو خۆیاڵی نەگری لە غەدر و زوڵمە زۆرەی ڕەشەی مەموایدی شەرتە دەیڵێم بەو زۆرەی کارزانی مەلا عەمید پێم نەڵێ سەرەخۆرەی پێم نەڵێ سەرەخۆرەی. Good. دەوای دەردم مادەرێ بالم دەم بە خەنجەرێ تەقتت لە سەر دەگەڕم تا دێتە دیوار دەرێ ئای بابچی سوورە گوڵم بسێن لا بەر دەرکەی قەمتەرێ بەڵبەد وەک ئاوێ زمزم ئازادی دەستە سەرێ هەت کەس دەگوڵەی لە من کرد وایە وەک بێ بەسەرێ تاسیدێکی پەیداکەن بۆ باس و بۆ خەبارێ دەستێکی تەڵەدانێن یاردانی شێ لەسەرێ هەت کەس دەگوڵەی لە من کرد وایە وەک بێ بەسەرێ من وەک کوڵمە گێزان لە کاڵکان دێنە دەرێ لەسەر بەژنێ باری کرد تووشم دەبیجێت سەرێ لەسەر بەژنێ باری کرد تووشم دەبیجێت سەرێ بەرزانی مەلا حەمید مەردە خودای هەڵناگرێ شەرتاوای بۆ دەڵێم زەریبەی گەیە سەرێ زەریبەی گەیە سەرێ. ئای هەزار ماشەڵا جوانی جوانت بێ مەزن دەیە گوڵ کە ڕووی تۆ ببینێ سەر شۆڕ و شەرمن دەیە دوو زولفت لە سەر شانت وەک ماری دڕندەیە ڕوخسار دێن شیرینە لێوت پڕ لە خەندەیە عشقی تۆ نەخۆشیە دەردێشی کوشندەیە ڕۆژێک دیار پێک دەگەین خوا گەورە و بەخشندەیە لە ڕابردوو چیم نەدیت هیوام بە ئایندەیە ڕەشەی مەموعیدی دەیڵێم بەو مەزندەیە یادی سەرۆک باڤڵی خۆشەویستی بەندەیە هەزار سڵاوی لێبێ سەرۆک و فەرماندەیە بۆ ئەلەیات شوانیە و ژێ لە بەندی بەندەیە. دەڵای لیرەیە ماڵیان دیرانیمەیە هێنگریان پاڕامەوە هەم کودماچێکم دەیە ناوێنم توندی بکوشم سەیدەمت دەخادەیە بەینەڵای لێ بێزوانە ماڵە بابم بەهیەیە بەینەڵای لێ بێزوانە ماڵە بابم بەهیەیە بە شادی کاک بێسونی بۆ خۆی برا گەورەیە بۆ ڕەشۆی مام واحیدی من ئیرادەتم هەیە من مام سەیدی دەدوێنم بە خۆشە خاڵە سەیدی بۆ خۆی برا گەورەیە ئەوە چیزە دەیسەکی هەتیو بۆ من بڤەیە. ئای تۆزەگە لێ چوومە پێشێ دەستماڵیدا لە سەری بە شەرمەوە سەیری کرد لە دڵی بوومە مشتەری دەیگۆ ئەگەر ببەخشی ئاغا خەڵکی شێندەری پێم گوت ئاوارەی تۆمم زۆرم دی دەربای دەری پشتێنی شل دەبەستی داڵێ لە کامەری تازە یار بۆ من نابی لێم حەرامە نەزەری هەزار خۆزگەم بەو تۆقەی ئەو سەداوێ لە سەری ڕەشەی مەمواعیدی لە تۆ نابم بێبەری کارزانی مەلا عەمید. تۆ بەندەی تەعزیز سەری یادی سەرۆک باڤڵی دەیڵێم بە موختەسەری دەستی بە باڵای بگرێ فەرموودەی پێغەمبەری پایەدار بێ کاک بێستون تۆ بۆ بەندەی سەروەری کارزانی عومەر ئاغای دانیشتووم بەرامبەری شیڤانی بەلاشاوەی بە جدی پێغەمبەری شەوکەت بن ئەسڵاوە نەڵێی لێم بێ خەبەری بۆ یاسین خۆشناویە ئەتۆ بۆ من سەروەری دووبارە بۆ سامیە نەڵێی لێم بێ خەبەری دووبارە مام سافی بە جدی پێغەمبەری ئەتۆش تیخی لێ دەدەی زوو زوو دەچێ ئەوبەری زوو زوو دەچێ ئەوبەری. ئەرێ دەوای دەردم نەحیمە هەدەوای دەردم نەحیمە کچێ با بکرێم قیمە قیمە سەید هێشتا نەدیوە سەراتەن مستەقیمە ئەتناڵی شەریفی بەخوای ئاغای شەریفی ئەمن مڵکی گشتیمە ئاقم لەولای لەولانیا ئەمن مڵکی گشتیمە دوو ڕسمی جیاواز لێرە ئەوە کووە ئەو فلیمە ئەوە کووە ئەو فلیمە. بەس.